چەند کەسایەتی سیاسی و زانستی ئەمریکایی و قوتابی خەڵکی وڵاتانی جۆربەجۆر و نوێنەرایەتی هەرێمی کوردستان لە واشنگتۆن بەشداری کۆبوونەوەکە بوون و وتاریان سەبارەت بە کورد و کوردستان پێشکەش کرد. ئەوەک و بەشدار بن بێنەداک و دەعمێک بتەکرن بوو تەلەبێت کورد، خاسەتەن ڕێکخراوە تەلەبێت کورد زانکۆیەدا و هەروەسا پتر بێتەن یاسین ئەف جەژنە هەنەیە کوردی یانەتەوی بۆ خەڵکێکی ئەمریکی بۆ خەڵکێکی بیانی ئەوەک واجبێکی مە گیشکارێمەیەک و پتر بدەنی یاسین و هەروەسا مەلعلەم یعنی گەلێک خەڵکێکی بیانی ئەفریقا حازر بوو سەرڤێ ئاهەنگێ. وەڕێخەرانی بەرنامەکە بۆ ڕوونکردنەوەی داخوازیەکانی کورد بە نەتەوەکانی دیکە ئەو بەرنامەیان ڕێکخست بوو. خۆیان لە کوردەکان حەزەکەن، ئەمەش بزانن زیاتر لە کورد حەزەکەن ئەو دافعی هەنی مساندەی مەسەلەی کوردی ئەەکەم بە مەسەەن سەناتۆریان نمرۆ نەمێ بوو، مەێرشان نەمێ بوو، کانگرسمانش لە نەمێرێ بوو، کمشنەریانش نەمێ بوو، ئەیە وەختی ئەچن ژینەفتن مەسەلەی کورد چییە ناورۆز دینشتن ئەم جانشژوانە منداڵەکان جوان لەمێن دانسەکان ینی قرەخسەکان قەزای کورد ئەچین لەگەڵ حکوومەتی ئەمریکاڵێن ئەم ملەتە دلاوەرە حەق دیرێت ئازاد بێ، حەق دیر مساندەی بکەین. ملەت ئەمریکا هەمەیە بدینێت زیاتر مساندەی ملەتی کوردەکە. والە لە کەسانی دەوروبەر بکەین، والە وڵاتانی دەوروبەرمان بکەین کە بزانن کورد کێە، ئەو ناوە مەلێ دووبارە نەکەنەوە وێرز کوردستان. ئەمە هەموو کەس بزانێ کوردستان لەکوێ، هەموو کەس بزانێ نەتەوەی کورتچیە، کەلتوری کورتچیە، جلبرگی کورتچیە. خۆشببختانە بووە مای سەرسوورمانی بەشێکی زۆر لەو ئەمریکی و ئۆچنەبی وروپیانە کە ئەمڕۆ لێرە لەگەڵ لەم ئیڤێنتە بەشداریان کرد. سەناتۆرێکی ولایەتەکە کۆبوونەوەکەی بە گرنگ و شوێنەکەشی بە دەرەتانێکی جیهانی وەسف کرد. زانسکای ماری بود بۆ خوێندنی باڵا دەرگایەکی کراوەیە بەرەو جیهاندا. دەمەوێ وەش بڵێم کە دکتور داودی وەکو مامۆستایەکی کورد لەم زانسکایە دەورێکی باشی لە کۆکردنەوەی قوتابیانی کورددابینیوە. ئێرە جێگایەکی زۆر باش و گرینگە بۆ ناساندنی کولتور و کەلەپوری کوردەکان و دەکرێت بڵێم دەرەتانیی جیهانینی و نەتەوەییە لەبەر ئەوەی لە هەموو دنیاوە قوتابی لێیە. پازدە قوتابی پرۆژەی تواناسازی حکوومەتی هەرێمی کوردستان لە زانکۆی ماریوودی شاری سکارتۆنی ویلایەتی پنسلڤینیا دەخوێن و ئەمەش زۆرترین ڕێژەی ئەو قوتابی خوێندکارانەیە کە لەم زانکۆ ئەمریکیەدا جێگایان بۆتەوە. هەر بۆیە دەور و کاریگەری ئەوان بۆ پێکهێنانی کۆڕووکۆبوونەوە بۆ ناساندنی پتری کولتور و کەلەپوری کوردستان بەرچاوترە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، پنسلڤینیا.